سڵاو بینەران و بیستەرانی خۆشەویست. ڕێکخراوی داکۆک لە میانی کار و چالاکیەکانیدا هەڵەسێت بە ئامادەکردنی چالاکیەکی بەرفراوان لە وڵاتی بەڕیتانیا دژی بەرفراوانکردنی دەسەڵاتەکانی حەشدی شەعبی لە عێراق و هەرێمی کوردستان. بۆ ئەو مەبەستە داوا لە هەموو کوردێکی نیشتمانپەروەر دەکەین کە بەشداری بکەن لەم چالاکیەدا. من ڕاژە ئەحمەد لە شاری مانچستەر بەشداری یەکەم. میرشا سەرحەد قادر لە ویدنستاونەوە بەشدار دەبم. من عەبدولباسط عومەر لە لیدزەوە بەشدارم. داریان سامان لە شاری شەفێڵد بەشدار دەبم. ئەندام کەیف سلێمان لە شاری داربیەوە بەشداری دەکەم. من دڵبەند جەمال عەزیز لە واڵەسی بەشدارم. من شیروان حەسەن لە ستێنرجیسەوە بەشدارم. من محەمەد هەمەوەند لە ستۆکۆن توێتەوە بەشدار دەبم. دانا شێرزاد لە ساوسامپتۆن بەشدارم. من ئاکام لەتی محەمەد لە سەنت هێڵسەوە. من ڕزگار جەبار محەمەد لە ساڵفۆردەوە بەشدارم. من ئاکۆ محەمەد مەجید لە پەیلسوەسەوە بەشدارم. ئاوتاد جومعە ڕەزا لە مانچستەر بەشدارم. من ئاریان عومەرم لە سکای مزڵیەوە بەشدارم. من هێمن خۆشناو لە شاری بلاکپوولەوە بەشدارم. من شوان ساڵح لە پرێسن بەشدارەبم. سەرخێڵ محەمەد لە شاری لیڤەرپووڵەوە بەشدار دەبم. من بیلال ئەحمەد لە بۆڵتن بەشدار دەبم. پێشەوا عەبدوڵا محەمەد لە پرێمیەوە بەشداری دەبم. مەهدی خالید لە نیوکۆرکەوە بەشداری دەکەم. من موبارەک سەعدوڵا عەمە ڕەشید لە شاری لیڤەرپوولەوە بەشدار دەبم. من تۆڵە محەمەد لە گڵاسگۆوە بەشدار دەبم.